کۆتا تراکە پێشکەشە بە کاک ئەرسەلان زراری خۆشەویست و بەرز و بەڕێز. بژیت بژیت. ئەی ها. ئای وەڵڵای گۆ وەڵڵا نابم بیلای گۆ وەڵڵا نابم وەڵڵای گۆ وەڵڵا نابم بیلای گۆ وەڵڵا نابم حاڵی بێری خەرابە بەزایە ژیان نابم حاڵی بێری خەرابە بەزایە ژیان ناب هەی بەزایە ژیان نابێ لێ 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 لۆ. ئای دنیا دەوران دەورانە بیتەکوارە زۆلانە غەمی بووە من بەزەیە بەو مانگا ڕەمەزانە هەلەبەر یەومە بکەی دەمرم تەڕ وەک سێوی لوبنانە جا لەباری ئەو سینگەت دەمرم وەک زادەی ئەتروبانە ئەڵێ کەیفی خۆیەتی ئەو چاوشینە بکە جوانە من بەندەی دکتۆر فوادم بەر مەرد و میهرەبانە خۆش من ئەو باب و کوڕە خۆش بێ ئەحمەد تاقانە خۆش بێ ئەحمەد تاقانە. ئەی خاڵدانە دانە دانە جوانە نەخشی زانە دەستە سینە و کوڵمە یار تێکەڵ بنە و خاڵان ئایا من مەستم تۆ ساقی بەو تێکەم بەم پەیمانە بەڵام مەزەی من چ بێ هەر ماچێک لەو لێوانە بۆ کاک فواد زراری تۆ چووکەی خۆت بزانە چووکەی مامە فروادم یاگێک و دانە دانە لەو سەوزانەم بۆ بنێرە لەوانەیە ڕیشیان پانە ئای شەریفی دەزانیە کرێ خانوو گرانە. دێرێ عەیارە هەلە نێو لیران دوڵارە بە گۆشەی چاوە جوانت زۆرتت لێ کردمە پارە ئەی خوا من گێلە ژیوانیم حەقابم بەم بۆ بیارە هەلە بەر گاردنی دەمرم دڵای دەزگا و ڕادارە بەندەی شێخ ئەرسەلانم ئاو بەندەم کرد حەواڵە بە شادی شەق شاخاری زۆرم پێ قەرزدارە پایەدار بێ شەقەیلان دەفتەکەم لەو نەوارە وەک بن ئەهلی زراریان بەرزن بە بنەمارە بەرزن بە بنەمارە. ئەی دیناری پێنجی و دەی ئەو کچەم مەمکی پێگەی بان بەقانی قوربان بێ تا دەگاتە گورگەی داوای دوو دەفتەر دەکات بەس بۆ ڕۆژی مارەی برچی ڕەشت لێ نایە بیگۆڕە بە قاوەی بۆ کاک فریا زراری نەوەک بکا گلەی بۆ ستافی عەزیز زۆلار نەوەک بیکەی گلەی خۆ لێت کەم نابێتەوە بینێرە سێ چوار دەی. ئەکەندی کوڵام کوڵایە ورمای بازاڕی کۆیە تیتی عەمبارە پۆیە کەڵاگ مەستی شەرابە دڵی من مەستی تۆیە هەورازە نەفتت پێکرد هەتا دەگاتە کۆیە بەندەی شێخ ئەرسەلانم ئەو جەژنە جەژنی تۆیە بەندەی شێخ ئەرسەلانم ئەو جەژنە جەژنی تۆیە خۆش بێ عەلی زراری ئیمان بە خۆشی تۆیە بێچەت بە کاک ئارامی و بە سەلامەتێ ئارۆیە خۆش بێ ئاریز بابانی عومەر بە خۆشی تۆیە بۆ سیاد و نیادی چاوم لە لوتفی گۆیە ئەی چاوم لە لوتفی گۆیە. هەر سەرسامم بە دیتنی گەر بە خەندە دەڕوانی گوڵی باخی هەڵەبجەی پەروەردەی هەورامان هیچم ناوێ لە دنیا شەوێ بچمە جێژوانی مەست و سەرخۆشم بکە بە شینەی دوو لێوان ئەی بۆ کاک عەلی زراری باز دەکەم چاوەکانی جوانی پێ هەڵدا دەڵێم لەگەڵ کاکە میرانی ئەی لەگەڵ کاکە میرانی. ئەی من چۆنم لە تۆوە هەتا پای بە کوڕێدا بە بەرزە بووتە ئەربابە لۆد نەمام و لۆد نەمام لۆد نەمایمەوەی بابە جامن داڵە شەرمێ دەکا دەرجێوەکەی داناوە بەندەی دکتۆر فوادم بەرزە بۆتە ئەربابە لەگەڵ ئەحمەد تاقانەی خۆش من ئەو کوڕ و بابە. هەر ساڵێ خۆی 12 مانگە شەشان لە حەفلەکانم یەک مانگی ڕەمەزانە ئیشەڵڵا موسڵمانم سێ مانگ بە پێی مەجال سێ مانگ بە پێی مەجال خەریکی تەرجومانم مانگێکیش محەڕەمە بە پەیڕەوی شیعانم هەی مانگێکیشم داناوە بۆ فێڵ و تەڵەکانم مانگێکیشم داناوە بۆ فێڵ و تەڵەکانم یەکەم وەسێ حەلاقە چووکەی مامە شێروانم چووکەی مامە شێروانم. ئەیرێ گەڕێ مادەم وایە باندەی خڕ وەک کەلایە دۆستایەتی دەمێنێ چەنیە ماڵی دنیایە هەی لەبار گریان و زارت تۆ ڕۆژم خەونایە ڕۆمەت گوڵی کەم لێران دەبنە یەشکە و سەقایە بەندەی شێخ ئەرسەلانیم دەکن بەندەی ئاغایە بای و ئەمیری کوڕی هەلەک نەبن خودایە بەندەی دکتۆر فوادم وەر تەبیعەت ئاغایە لەگەڵ ئەحمەد تاقانەی هەلەک نەبن خودایە ئەوەڵ شادن بۆ بابیان خوایە نەمرێ لەدایە. هەسلێمانی بە قوربان بێ بە برنج و گەرم و جۆوە چەمچەماڵ و قوربان بێ بە موڵکی بەکرە جۆوە. چەمچەماڵ و قوربان بێ بە مۆڵکی بەکرە جۆوە بۆ کاک لەسکی نەرکیە کەعدە خۆشە بە تۆوە هەرچیەکانم لا خۆشە بە باڵای مام سەرۆوە گوێ بگرە مامە گەیلان دۆستی منی لەمڕۆوە لەمنەوە نەسیحەت بێ شەوانە زوو بڕۆوە قەت بە تەنها مەخۆوە. ئەرێ یەک مانگ یەک شەوە وەک پەیوەستە پێکەوە هۆری گەر لە دنیای دی مەعلومە یارمەوە ئێمە لە ئاو زینگاندنا کارمان لێ پێ بگێڕەوە هار دڵی مای نەشەیە زوڵفی بەرداوەتەوە من بەندەی کاک هەژاریم هەموو مەنزورمەوە لەگەڵ ئاغای دکتۆری یاخوا شاد بن پێکەوە. ئای بڕا سەبر و قەرارم دێوانە شێت و هارم بەبێ تۆ ناژیم یارم عەشقی چاوی بە خومارم بە کوردی خۆشم دەوێی بە فارسی دوستت دارم مامەر سەلام پێم دەڵێ ئای چووکەی مامە هەژارم. ئەرێ بە برینانم دەرمانی عەیبت تێدا نیە جوانی هەدەنێرم بۆت بێزەڕا گۆزە گرانە نایتانی بریا دەرزی فەرهەنگ بم شێخای هەر توگمەم خانی یان دەستە برای کاکی بم شەوێکی بم میوانی من بەندەی کاک ئەمیرم بە خۆشێ ئەرسەلانی خۆش من ئەو باب و کوڕە هەی نەیکێشن پەشیمانی. هەشر لە دڵی شەربەتە جوانە ڕەزا جەنەت ئەی خاکی ئەولێری پێ بدەی هێشتا نیوە قیمەتە خودا پێمان ئەفەرمێ لە چەندەها ئایەتە کاری ئینسان لە دونیا خوا پەرستی و تاعەتە کەواتە ئیشی ئێمەش تاعەت و عیبادەتە هەموو شت هەیە لە دونیا بەس نسیب و قسمەتە حەسودیش بە کەس نابەم نیمە و تەبیعەتە بۆ دەریا عەزیز دۆلار چاکی بناسن ئەوەتە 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 کوڕ لە بابی فێر دەبێ هەرچی دەرزی غیرەتە بۆ کاک بریا زراری خۆش بن ئەو جەماعەتە کاک فریا دەدوێنم دەزانم بە غیرەتە شەرقی لە کاک فریادا باو باپیری نەگبەتە. هەی یەکتر نادەبدبینم یاری گران و سەنگینم هاتم نەرمێ ببینم بەهارم بەجیاشینم هادی کاک ئەرسەلانی وای دڵم دەیتەزێنم.